کتابخانەی وانۆی خۆبەخش بۆ نابستان لە قەزای کەلاری ناوەندی ئیدارەی گەرمیانە و ماوەی 5 ساڵە لەلایەن ژمارەیەک مامۆستای خۆبەخشەوە بەڕێوە دەچێت. بەڵام وەک بەڕێوەبەری ئەم قوتابخانەیە باسی لێوە دەکات، کۆمەڵێک گرفت و داواکاریان هەیە و هەموویانی گەیاندووەتە لایەنی پەیوەنددار و بەرپرسە باڵاکانی ئەم هەرێمە. بەڵام تاوەکو ئێستا هیچ لەو داواکاریانە جێبەجێ نەکراون. بەڵێ، وەڵام لە 2011 داواکاریەکەم چی لە گەرمیانی لە کەلاری خۆمان، لە سلێمانی، لە هەولێر، لە جەنابی وەزیر، ڕۆیشتمە پەرلەمان لە 24/2016 کۆبوونەوەی کە مەندامی داواکارکردنەوە بۆ ئەم پەیمانگا بێتە پەیمانگایەکی ڕەسمی. تا ئێستا هیچ جێبەجێ نەکرێوە. قوتابخانەی وانۆی نابستان سەر بە وەزارەتی کاروباری کۆمەڵایەتیە و لە ئێستادا 54 قوتابی لە نێو ئەم قوتابخانەیە بە سەر 4 پۆلدا دابەش کراون و کە لە قۆناغی یەکەمەوە تاوەکو چوارەمی سەرەتایی لە خۆ دەگرێت. ئەرکی حکومەتی هەرێمە بەشێک لەو خەموو ئازارەی سەر شانی کەسوکاری نابستان سوک بکات، تەنها بەوەی مافە سەرەتایەکانیان بۆ دەستەبەر بکات. بەڵام هەموو ئەم خوازیارانە لە نێو قورگ و گەڕووی کەسوکاری ئەم نابستان تانە پەنگی خواردووەتەوە و بۆیان نەهاتووەتە دی. زەمەنە زۆرە بەڕاستی ئەمە خۆمان لەسەر کلفەی خۆمان هاتو چۆیان پێەکەین. هەر ئەو مامۆستا بەڕێزانە وەکو خۆبەخش هاتوون لەو قوتابخانەیە دەوامەکەن ڕۆژانە. ئەگەر ئیشێک پێویستێکیان هەبێ، مەگەر خێرخوایەک بێت یان هاوکاری ئەم قوتابخانەیە بکە. ئەگەنە ئەم قوتابخانەیە بەڕاستی قوتابخانەیەکی زۆر بێنازە. وەڵامە گلەی لە حکومەتی هەرێمەکەین بۆ ئەوەی یارمەتی ئەم مناڵانە بدەن نابستانە، لە لانی مەکتەب و لانی موچەیان و بۆ مامۆساگانیان زۆر ماندوو بن بە ئەم مناڵانەوە. ئەگەر چی بەڕێوەبەری گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی گەرمیان چەندین جار نووسراوی ئاراستەی وەزارەتی پەیوەنددار کردووە بۆ ئەوەی بە شێوەی گرێبەست ئەو مامۆستا خۆبەخشانەی لە نێو ئەم قوتابخانەیە وانە دەڵێنەوە دابمەزرێن، بەڵام بە بیانووی قەیرانی دارایی هیچیان بۆ نەکراوە. ئێمە بە نووسراوی فەرمی بەڕێبەرایەتی گشتیمان زیاد لە 2 جار ئێمە وەزارەتمان ئاگادار کردوەوە و داوامان کردووە کە ئەو مامۆستا خۆبەخشانە بە شێوەی گرێبەست دابمەزرێن. دیارە بیانووی وەزارەتی دارایی بۆ ئەو بۆ ئەنجام نەدانی گرێبەستەکانیان و دانەمەزراندنیان ئەوەیە کە قەیرانی داراییەوە لە ئێستا ئەوان توانایان نییە. ئێمەش دەستەوەستان نەوەستاوین لەو وەڵامانەی وەزارەتی دارایی، بەڵکو هەستاوین بە کۆمەککردنیان و هاوکاریکردنیان و لەلایەن چەند خێرخوازێکشەوە هاوکاری ئەکرێن. حکومەتی هەرێمی کوردستان بەدەر لەوەی ئەو مافە سەرەتایەی کە شایستەی هەر هاوڵاتیەکی ئەم هەرێمەیە زەوتی کردووە، لەگەڵ ئەوەشدا ئامادەنیە مافی ئاسایی هەر منداڵێکی نابیست و خاوەن پێداویستی تایبەت دەستەبەر بکات، بەوەی ئەوانیش هەست بە بوونی خۆیان بکەن و هیچ نەبێت تۆزێک بێنازی و بێئومێدی لە ژیانیان بۆ بگێڕێتەوە. پشتیوان وەنداوی، کەناڵی ئاسمانی پەیام، گەرمیان.